لە ڕۆژی جیهانی قوربانیان یاچووەدا بەڕێوەبەرایەتی هاتوچۆی کەرکووک بە پێویستی دەزانی هاوڵاتیان هەمانگی زیاتریان هەبێت لەگەڵ کارمەندانی پۆلیسی هاتوچۆدا ئەوش لە پێناو پاراستنی سەلامەتی جیهانی خۆیان بەمبەستی هۆشیارکردنەوەی مرۆڤایەتی لە گەورەی قەباری ڕووداوەکانی هاتوچۆ ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان ڕۆژی 16 وەکو ڕۆژی قوربانیانی هاتوچۆ دیاری کردووە سالانه سەدان کەس دەبنە قوربانی ڕووداوەکانی هاتوچۆ بۆیە بۆ هۆشیارکردنەوەی مرۆڤایەتی لە گەورەی قەباری ئەو ڕووداوانە و سەلامەتی گیانیان ڕۆژی 16 وەک ڕۆژی قوربانیانی هاتوچۆ دیاری کراو لەو ڕۆژەشدا لە زۆربەی وڵاتانی جیهان بۆ بەرزڕاگرتنی گیانی قوربانیانی هاتوچۆ و هۆشیارکردنەوەی تاکەکان لە مەترسیەکانی هاتوچۆ مەراسیمی تایبەت ڕێک دەخرێت و چالاکی جۆراوجۆر بەڕێوە دەچێت و تێیدا ڕێنمایی پێویست بە هاوڵاتیان و شۆفێران دەدرێت تا خۆیان لە ڕووداوەکانی هاتوچۆ بپارێزن و قوربانیانی ئەو کارەساتاش کە ببنەوە لەو ڕۆژەشدا بەڕێوەبەرایەتی هاتوچۆی کەرکووک بە پێویستی دەزانێت لە ڕۆژی جیهانی قوربانیانی ڕێگاوباندا هاوڵاتیان هەماهەنگی زیاتریان هەبێت لەگەڵ کارمەندانی پۆلیسی هاتوچۆدا و ئەویش لە پێناو سەلامەتی گیانی خۆیان بەکاریم لە سایق شۆفەرە بەڕێزەکانەیە کە هەماهەنگی تەواو بکەن لەگەڵ برادەرانی هاتوچۆی داواکارین لە شۆفێرانی هاتوچۆی شۆفێرانی کەرکووک کە زۆر هاوکاری برایانی پۆلیسی هاتوچۆ بکەن چکەوان بە سەرما و سۆڵە بە هەروەها بە گەرما لەبەر ئەوان لە جادەوبانەکان خۆیان ماندوو دەکەن هیوادارم تەنسیقێکی تەواو هەبێ لە بینی هەردوولایە لەگەڵ بەرزبوونەوەی ژمارەی قوربانیانی هاتوچۆ بە هۆی خێرا لێخوڕن و گوێنەدانی شۆفێران بە ڕێنماییەکانی هاتوچۆ هاوکات کارمەندانی پۆلیسی هاتوچۆش بێبەش نەبوونە لە قوربانیدان و لە کاتی بەجێهێنانی ئەرکەکانیاندا و ڕێخستنی هاتوچۆی شارەکان چەندین قوربانیان داوە و لە هەمان کاتیشدا داوا لە شۆفێران دەکەن پابەند بن بە ڕێنماییەکانی هاتوچۆوە ئاماری ڕووداوە هاتوچۆکان لە 2013 173 بریندارمان هەبووە لەگەڵ 67 قوربانی ئەوە لە 2004ش 95 2004 عفوا 95 بریندارمان هەبووە هەروەها 86 قوربانی بە تەکید ئەمە هۆی سەرەکی لەسەر ئەو سایقانەیە کەوا بە سرعەتێکی زۆر بەهێست ئەڕۆنە ڕێوە و پابەند نابن بە ڕێنماییەکانی هاتوچۆ و هەروەها لەسەر شەقامەکان پابەند نین لەسەر ئەو عەلامەتە و ئەو ئیشارەتی پۆلیسی هاتوچۆ ئێمە لەبەر ئەوە لەسەر ئەو شەقامانە وەستین محاسەبەی ئەو شۆفێرانە بکەین کەوا سەرپێچی یەکەین لەبەری بتوانین ئەو سەرپێچانە کەم بکەینەوە کە سەرپێچی کەم بوو بە تەکید ڕووداوی هاتوچۆش کەمە بێت ئینشاڵا هیوامان ئەوەیە ڕووداوی هاتوچۆ هەر نەمێنێت لەبەرەوەی بتوانین ئەو خەڵکانە بپارێزین کەوا لەسەر جادە خۆیان و ماڵیان و سەیاریان بپارێزین لە ڕووداوی هاتوچۆ بۆ یەکەم جار ساڵی 1993 کۆمەڵی ئاشتی بۆ ڕێگاوبان راپۆرتێکی لەبارەی مەترسیەکانی ڕێگاوبان و هاتوچۆ بۆ ڕێکخراوانەتەوە یەکگرتوەکان بەس کردەوە و تێیدا داوای کردبوو ڕۆژی 16 بە ڕۆژی قوربانیانی هاتوچۆ دیاری بکرێت و لە ساڵی 2005ش بڕیاردرا ئەو ڕۆژە لە سەرتاسەری جیهان بەڕەسمی بناسرێت تای حاجەبڵا کەناڵی ئاسمانی کەرکووک